ئەوەی دۆستی بەدرمە خەرمان هەم دەوایە هەم دەرمان دۆستی بەدڵمە خەرمان هەم دەوایە هەم دەرمان چاو برۆی نابینی دەیپۆشی وە لە شەرمان ئەمڕۆ لێرە میوانی نەوجد لەگەڵ کامەران بۆ کاک گورگەی بەندەڵێم هۆی هەوادەم دوو بەندان کاک من دۆی ئەخرژی بۆ خۆرز بێ براجیان کاک سەڵدام لە من نەبرێ بابی ڕەفیر و ڕوودا هەیدەوەی دەردم سینەبێ وەک تۆ ناخەڵم نابێ مەحاڵە زوانی وەک تۆ ئادەم لە تەبتاری بێ پەیدا بێ وەفای نابێ وەفای بێ پەیدا نابێ لە خزمەتیاندا هەمە یان ڕەبی پێ بەڵابێ ئەوەی لەو گەعدەیدایە دەک سڵاوی میان لەبێ ئەیەوەیە دێمادەریە دەڕوانم بەنی گاوە سەرنجی چاوەکانت ئازاری منی داوە دێوانەی چاوی کاڵم دەچاتمدا لەو داوە ئارامی هەباڵانی باڵێ بە یەو سڵاوە مەسحوس سەعید بۆ دەڵێ ئەو سەرەی لەگرە و ناوە ئەڵمەر منتوی دەسیرکە ئەوە دەیڵێم لەو ناوە بۆ ئەهلی مکافحە من بەشدار گەلە پیاوە وەڵڵاهی بەبیللایی زۆر کەسی زۆرە ناوە وەڵڵا لە شاری یەولێر ئیمتیحانی خۆی داوە ئەوەی کە دزی بکە بەدەستی ئەو گیراوە بەو خۆش بێ مکافحە من بەشدار گەلە پیاوە لێ دەما مەزانیار ریتمەکاگەمێ خاوە ئەگەر سەرێحی بکەی ئێشان دەڵێم من ماوە هەر سەبری کردو ڕەمبەر بوو داینەوە دەستە بەشتۆ لە ڕاقەمدا خەلیلی ئەو زنجریش دەستۆ دار و لەنجەی زۆر جوانە لاڵتێنێ بەگفتوگۆ ئەو لێنم لەسەر ژێڕم هەتانی و شاری شنۆ لە بۆ ناوە گورگۆیە بەندی من پێشکەم بە تۆ هەیدەمرانە برێ بەلەنجە هاوە لەو زێڕە گەنجە ئەندەبرم کەمەر باری وەک وەنە شۆی بە پەنجە هەرکەس سەر کوڵمەی ماسکە ئەم زیارەت دە حەمەزە دڵم بۆیتە گۆمی خوێن هەر وەک شاری هەڵەبزە بۆ لاوە گورگی بڵێم خۆش بێ ئەو گوڕە گەنجە ڕوحیەتی تۆیە بەندە هەرچی نەکردم ناسی تۆ بوو بەغەم لەسەر شانم نیگای جوانی چاوە کەرگڕی بەردە خەرمانم کەوەندە پی لە چاوان چاوەڕوانی نەمانم هەموو ئاواتم وابوو ئەو ببی بە کابانم بەڵام لە دووری تۆیە ئاوارە و پەرێشانم هەڵمە جوانم تەسوورکە یەکی لە برایەکانم حیسابت لەسەر دەکەم باش شەرەف و وستانم زۆر کەست گەورە کردوە ئەوەی زۆر باش دەزانم بەڵام بێسەد بوونە بەدین و بە ئیمانم لە سۆربای هونەرمەندان ئێراق و ئێرانم نەتیان بە کەوشەکانم بابێن لە بۆ مەیدانم بۆ ئەهلی چەم سەمەڵ من خزمەتکاری وانم بەڵام یەکی گۆزەیە ئەو پەنجە گۆزە بەخوای پەنجە گۆزەکەی دەرێم ها یەکی پەنجە گۆزە بەدین و بە ئیمانم بەخوای گەلەکتان هەیە بەش شەرەف و ویزانم هەڵمە تۆ پێی بڵێ یابی بێتە مەیدانم من زانیارم لە پشتە و بەشتی خوانی دەزانم ئەی بۆی دڵم زۆر بەزوانی کورتە زمانی سۆرانی زلفەت لە نێو مەکانی دەندە لە نێو مەمانی دەیڵێکا بۆ پرمانی ئەو ڕۆزۆ کەسێک هەنە بەژێنی و زەرانی دەسن باسی من دەکەن لە بەند و لە گۆرانی دەڵێن کەسێک پەیدا بووە وا بەنێوی قوربانی نازانی زۆر قەدیمم لە خاچی کوردستانی من لێرەوە پێی دەڵێم جێبە شعر و گۆرانی ئەگەر بابم پیاوە شانم بدا لە شانی دەرسێکی وای دەدەم بێ ماڵە خۆی بێ نەزانی هەی ماڵی خۆی بێ نەزانی ئاینە خاڵی لێوانی فریادەسی بەرەنگ بەمچە خۆی هەردوو مەمکانی دەزارە بۆ دەگەوزێ پێکوشی سەر گوڵمانی چخەتایەک ڕێیداوە بەینێکە لێ منەبانی زانیار بە گشتی لەیدا ئەمنت بێت بە قوربانی مەسحوس سەعید بۆ دەڵێ براسەی بەشدارانی بۆ ئەهلی مکافحە مامە بەشدار سەومانی دوایە نەڵەی مەسحودش ئەوە لە من نەڕوانی کاکەڵمەت بشی منە خۆشەویستی خۆوانی بۆ ئەو پەنجە گۆزە پیاوی بێتە مەیدانی ئەگەر کوڕی پیاوە بێ شانم دەدا لە شانی ئەمن ڕۆڵەی هەولێرم ڕۆڵەی پارتی بەرزانی بابم دەستی پێداوم ئەگەر دەیڵێم گۆرانی کاکەیم هەولێری ماس دەکەم چاوەکانی کاکلاوە گورگە بژی بۆ خۆ ماڵ خێزانی ئەی خەبر و وێنێ دەردانی یەک قەوڵ و یەک پەیمانی بابەز بێ چاوەڕوانی لەسەر سیلێت نەبانی لەسەر تۆیان یەک دەبن تورک و ئازەربایجانی سەرچۆبی توندی لێدە لە دنیای گاوانی لە خزمەتی سەدامم بۆی دەڵێم بە تونانی لە بۆ لاوە گورگا یادی دەکات پرمانی ئەی زۆزاران دەست مەگەحدا لە دانیشت و گەعفلەیە زۆزاران دەست مەگەحدا لە دانیشت و حافلەیە سەدام خۆی باش دەزانی زۆر حەزم لەو بەزمەیە سەدام خۆی باش دەزانی زۆر حەزم لەو بەزمەیە هونەرمەندێک دەهێنن کوا ئەمە کێشان هەیە لە توانی ئەو بەن بڵێ لای من وەک زەڵاتەیە دەقەک بێتە توانی من دەڵێ ئەوە
شێخەک بێتە تۆنی من دەڵێ ئەوە جەفێڵە ئەو شێخەی دەرمردێرە هەولێری لەسەر جێرم هەتا دەستە یەو دێرە بۆ ئەیوبی دەڵێم جێرا دێریە لێرە بە قوربانی ئەیوبی هەرچی پەنجە گۆجی هەولێرە هەی بۆی دڵم لەو بەندانە کورتێک خەتمانەدانە لە خزمەتیدا هەمە دەیڵێم لەو بەندانە لە خزمەتی ماندۆیمە سڵاو لەو یاکیانە پایەدار بێت لە ناڵێن هیمەتی ئەو سەیدانە لە خزمەتی حەمەیمە بۆی دڵێم بەو چاوانە لە بۆ هێرش خەینانی بۆی دڵێم بەو بەندانە هەر بژی خەینان یەکار لەوان شێری مەیدانە هەیدی بایە بەریە و بەرە سەوزەی ڕەش ئەسمەرە ماڵی دنیاش منیە وەرە ئیمانم وەرە کەچە سەری خەمجینە ئەو شەقامەی لەسەرە بەرزنیە و منە ماڵە لا هەموو جێڕەحبەرە سانێرجانی لێیدا ڕوعەتی تۆیە بەرە لێیدە و بەگشتی لێیدا بەندەکانم لەوبەرە بە قوربانی هەڵمەتی مێ ئاو پەنجە جاکەرە ئاو پەنجە گۆجەیە و ئەو هەی ماڵە بابم گوڵاڵە سەرجوانی کردیە و ماڵە سەرجوانی کردیە و ماڵە لەناو پردوو گەڵاڵە لە خزمەتیاندا هەمە بۆوی دەکەم دوعایە لە بۆ باست ڕەشپۆش هەڵدا لە ژیان مایە لە خزمەتیدا هەمە بە ماڵە بەیتوڵاوە لە بۆ سەر و قەسەب لە بۆ سەر و قەسەب بۆوی دەکەم دوعایە لە خزمەتیاندا هەمە بە ماڵە بەیتوڵایە ئەوەی لە لێرەدایە لەلای بڕێزی مایە حەزان ێرجەجە لە من بێ هەڵمەت کامێرم تێکە حەز دەکەم لەو بەندەدا مەسعود ناوێکی تێکە بایەدار بێ و دەناڵێ با هەوای دەمیە و بەندە بۆ پەنجە گۆز دەڵێم چاک حاڵی بە لە بەندا لە بەندە چی جێم لێ بوو گوتی لە شاری هەولێر دوو تەرەفداری بەندە گوتبووی لە هەولێرێ دوو جۆرە نەوحی بەندە یەکیان ئامانجی ئاخی مەسعود لۆوی ڕوحیەتی خزمەتکاریتی بەندە ئەسەد و بەدیمانم کاکامان کە لەو مەردا بەڵام پەنجە گۆز جێبدێ بە حاڵیت کەم لەو بەندە 2013 بوو شایەدا و هەڵمەتە من قعدەشم دەکرد سێندم بەو خوداوەندە دەستگوت قعدەم ڕێخستووە لەگەڵ دەروێژ نەقەدا نەفەر بەدەست نەدەکەوت هەڵمەت نەفەری دەبن وەڵاهی لە بۆ قعدا پێی بڵێ کاکەڵمت شانێکم لە شانیدا دەیکەم بە گۆریەکەم و فڕێ دەدەم لە ڕێگا وەکەوی بۆ دەخوێنم وەکبازی دەفریشێنم وەکەوی بۆ دەخوێنم وەکبازی دەفریشێنم داینایەی دەگەڵێنم ئەمە سابق بخێنم ئەوەی لێرەدایە نێوی هەر هەمیان لێنم لە خزمەتی یارامە بۆی دەڵێم بە تولانی پایەدار بێ یارام سڵاو لە هەواڵانی لە بۆی شۆمیێ میانی دەکە قوربانی هەیالی دەکا قوربانی چاچی گوڵ چاچی زانی ئای لە خاڵی لێوانی هەولێرت لەسەر ژێرم شاری پاردی و بەرزانی زانیا سەریحی بکە برام بۆ خۆت ساوانی ڕەبی بە قوربانت بێ پەنجە گۆجی بەجوانی پێی بڵێ مەسعودیش بەس منەتی نازانی ئەگەر خۆی پێ پیاوە بابێ لە بۆ مەیدانی ئەو بەندەی هەوا دەدەم گەنجانی هەواڵانی مەسعود بە قوریان بێ بەخۆ بابرەکانی ئەشسەدام لەم نەمرێ نور و چاوی خۆمانی ئاغام بیلار تورابیە ناچێشم پەشیمانی بۆ لاوە گورگەیە خۆش دەکەت چاوەکانی کاک لاوە گەلە مەردا بۆ خۆی و براکانی لەگەڵ زە هاوڕێکانی ناچێشم پەشیمانی ما زانیار دەلێیدا ئەمنت بێت بە قوربانی زانیار نەکەی وا بکەی لە بەند و لە گۆرانی نەکەی فێڵم لێ بکەی نەڵێی مەسعود ناسانی کاک زانیار بینەوە بۆ واوەس لێوابە زانیار وەرچە دەریێسی هەتوو لە نێو گۆلانی دەتوێ غەڵەت جێ بکەی بە ڕۆڵای سەعیدانی با بماوەی فێرکردم هەموو بەری بەیانی دەیگوت دەچی بۆ مۆعین ماز بکە کوڵمەکانی بە خۆتی وە بگوشە هەتا بەری بەیانی کاکەڵمەت لێم نەمرێ شاسی کامێرەوانی لە خزمەت هەموویانم گەنجانی دارەتوانی هەرچی هاتۆتەیە لە سەرچاوی خۆمانی کاکەڵمەت ڕایگیرە و لەگەڵ من زانیار جانی کاکەوە لۆ پەنجە گۆزەکەی گوتی لە شاری هەولێر دوو جۆرە پەند هەیە یەکیان مامۆستا ئامانجیاخی چاوی کاکە ئامانجیاخی ماز دەکەم کاکە ئامانج هەردەم وەک براگە